خوایە شوکرم بە کاری تۆ. دەزانم دەزانم ئەوە لە پاشە مەسەرە دیقانێ دەکەن. ئەی سەعید لە کوێ دیاری مارت خرابوو. ئەی هەوار دەرەوە چەند خۆشە خوای گیان خۆم باوکە منی سجن کردو لێ ناگەڕێ بێمە دەرەوانێ هەر نایەنەوە خەزالیش ببینم تا تخوا ئەوە باشە چەند خۆشە خوایە دەرێ ئەڵێی بلبلم لە قەفەزی کردوم تخوا غەزال بۆ دیار نییە؟ چیە غەزال چیە؟ وەرە بزانم غەزال چیشە کوڕە. وەرە نەبوو وەرە بزانم وەرە بزانم ئەتوو لۆ سەعات پێ دەرێ جا وەرە بزانم ئەو غەزالە چیشە یان کوڕە. باوە گیان بە قوربانی بم ئەو کچی حاجی مەعروفە بەخوا برادەرمە دەستە خوشکمە باوە گیان. حاجی مەعروف چیە؟ کورە بە جیرانەکەمان بەخوا باوە گیان. کچ ئاخر ئەتوو وەرە بزانم بەس پێ بری لۆ سەر جیران دەرێ سەر کچە لۆ ئایام دەبەی. بزانم باوکم بۆ دیار نییە بێتەوانێ چایەکم بۆ حازر کردووە بیخوات. حەی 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 بابت لۆ دیار نییە پشتت شکایە لۆ بابت لۆ نییە. ئەرێ بەخوا باوە گیان. ئەوە پشتت لۆ ڕەشە. کورە باوە گیان بەخۆی ڕەشە بە قوربانت بم. ئەوجا تو یەعنی پشتت شکایە لۆ بابت. ئەی باوە گیان ئا کاکەشم لە ژوورەوەیە خەوتووە. هاوکانی نییە پێم دەرێی چەند کەست دیت تەمەشای چەند کەست کرد چەند کەس تەمەشایان کردی بەخوا کەسم نەبینی بە قورعان کەسم نەبینی باوە کچێ بە قورعان داوا پرسەکەت بەسەریەوە نایەلم توتک بە ڕشک ئەمن چوومە دەرێ کێمان هاتی دەرێ وەڵا کەس نییە بەخوا کاکەشم لە ژوورەوە نووستیە وەڵا. یعنی ئەتوو لە بە من هاتێ دەرێ؟ ئەرێ بەخوا باوە گیان بە قوربانێ بم تخوا قژم دەرێ قژم دەرهات. هاوکار لێ دەگەڕێ پێم دەرێ وەرە بزانم بابت بە قوربانی چەند کەسان نا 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 بە قوربانی تۆ بم بە قوربانێ بم بەس بە قوربانی کەس دابم دەدەی. برێ تۆ بە. قژم باوکە ڕۆ. هەی. کا سەرکەداری برات. ئەوەتا نووستووە هەڵی سێنم بۆت. بڕۆ گاسکە بزانم ئەو مل شکا لۆ نووستە وەختی. کاکە کاکە. کورە سەردار کورە سەردار کورە وەرە لە کورە کورە خودا دەزانی بیمە ژۆری دەی پێ لە قەورگانێ تێ بکەم دارێک لەسەر سەی بی یەک لەسەر گوجی بی وەرە دەرێ. بەرێ بابا. کورە بەرێ بابای چ کورە وەرە دەرێ وەرە وەرە دەرێ دەرێ شەقەی شکای وەرە دەرێ ئەوە چ دەکردە ژۆرێ. بۆ نووسم نووسم خۆم دا دای. کورە تو خەرپە چاوە تێکەتیا ئەتوو شوا بووی لە شەوەکێ بوو ئەتوو عەرەز بووی ئەتوو لە هێوارێەوە نووستی هەر دوو چاوت کۆرە بی ئەتوو لەمارێ نەبووی ئەتوو. باشە چ بووە؟ کورە کو چ بووە؟ کورە دەزانی چ بووە؟ ناوەڵە نازانم. کورە خوشکت سەرهینا بۆ دەرێ حالم هەبوو تەماشای خوشکتی ئەدی دەکرد. بەنی نەگۆتیا. بە تو برێتن؟ کورە ئەدێ تو ئەمە و مارم ئامەنەتی تو نەدایەوەدی ئەدێ تو زەلام نی تەماشاکە تەماشا و برج و بارای تەماشاکە وەڵی شەیتان دەری لە دڕ چاویدا کورە وەڵی لە کوما بێ لێی دەم باشە وەڵی لێی دەم ئەتۆ هەی کۆرە بێنێ وەڵا نابی ئاگا لە خوشکی هەم خەون بوو چ بە بابە چ کورە خەونی چ عاری چ کورە حەیامان چ کورە سەرم شۆڕ بوو تازە ئەم کوم چمە دەری کو عالەم بمبینی برین کیژێ سعیدی سعیدی بۆ دەری بابا ڕاوەستایمە چ بێ بە کوشتن سرا دەبڕین داکوژن چ ڕاوەستایمە حەی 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 ئەتوو کورە تو منیشکەکەت پێ سەر نابڕی بڕۆ بڕۆ ژۆرێ بڕۆ ژۆرێ خۆت بگۆڕە بڕۆ ژۆرێ وەرەوە ئیش بڕۆ ژۆرێ من شکایەرێ وەڵا چ بابا ها ئەوە توش لە دەرێ ئەی والله بابە باش والله هەر ئەوە مابوو دوو زەلامت لە مارێ بی ئەوجە خوشکتان قاتاغی لێ بداتن بێتە دەرێ تەمەشای عالەمی بکە عالەم تەمەشای بکە کورە چ بکەم چ بکەم مردم ئەتوو منداڵ بووی ئەو دووکە بووی ئەمن هەر پارەم لە تودا هەر پارەم لە تودا ئەتوو بەس ئەو زمانەت ڕاستە ڕێ ببایە لە بۆ من ئەمن لەو دنیا هیچم نەدەویست بڕۆ ژۆرێ بڕۆ ژۆرێ بڕۆ ژۆرێ داوەشێن زەلامەرێ وەڵاهی. وەڵا کاکە چ عەیبم نییە بە قورعان بەس ئەمن نییە لەگەر ئەو لەگەر ئەو وەفاتەی ژنی من ئەمن پشتم شکا لەگەر عەمرێ خوای کرد و ڕاست ئەمن فریمم سوتا بەس وەڵا ئێستاش چ عەیبمە الحمدلله ماشەڵڵا ئەتو زەلام ئەوەندە قۆز بی ماشەڵڵا ئەتو زەلام ئەوەندە پۆز بی ئەتو ڕۆژ بە ڕۆژ ئەوها جاحێل و جوان و گەنج دەبی کورە واللە بابە بە قورعان نییە ئەمن لەبە قسەی خەڵکی ناوێرم خۆ لە ژنی بدەم هەوکە ڕاست دەلێن کاکە جارێ ئەتو کەفنی ژنەکە جارێ زەردە کاکە جارێ ژنەکە چلەی دەرنەچووە ئێ کورە کاکە دە عەنگۆش حەستەکی بەو ئاگرەی من بکەن کورە واللە سوتایمە واللە ئاگرم تێبەر بووە بە قورعان ئەمن هەر حەلەکی لۆ خۆم ببینم بێ حەلکو دەبی ئەمن دەبی پۆزەکی ئەوها ژیانم ئەوها بە تەنیایی بەمە سەرێ دەبی کاکە ناوەڵە نابی ئاه ئەوەش بۆ دەلێ دەلێ نابی وەنیە کاکە بە عەقڵت خۆ نەگەینمە ئەو برادەرەی ئەوە زوو زووە ژنی لۆ خەڵکی دەبینی خۆم بگەینمەوی بلێم کاکە وەرە تو ژنەکەم لۆ بینەوە کورە بێوە ژن بی کورە وەلحاسل. هەرچی بی مشکل کورە لاقە چی نەبی هیچ مشکلە نییە المهم ژن بی کاکە خزمەتەکەم بکە ئاخر مار پیسە و هەموو ئەشیا لەوێ کەتێ و ها ئا. هەر نازانم بە چ بە چ ڕاناگەم شی وەک ناتانم شی وەچێ لێنێم ئێ کاکە ڕۆژێک ئەو مالە لۆم دەنێری ڕۆژێک ئەو مالە لۆم دەنێری ئێ مەعقولە هەم ڕۆژێ من ببمە عالە لەسەر خەلکی کورە نا وەڵا با خۆم بگەینمە هەمزەی هەمزەی برام پۆزم هەمزە ئەرێ وەڵا پۆزی دەبی هەمزەکە لە مالێ بی. هەمزای برام کوی؟ یا اللە خێر ئەحوالە؟ ئەوە دەرێ ڕێت غەلەت کردیا؟ نا واللە ڕێم غەلەت نەکردیا هەر ڕاست و ڕاست وەکی مەسەڕە یەکسەر هاتی مێرە دوو ساڵ پێش ئەسەنەت گۆ جلیکانەکەم دەوێ ئەو جلیکانەکەم لۆ هینای. ئەوجا جلیکان بە تاریان گۆتم پڕ نەفت بی. تو نەت گۆ جلیکانەکەم دەوێ؟ کورە گۆتم پڕ نابیت خوا عەفو کە وە چێ هینای. لەکم بی دوایش نەفتەکە بە دەبە لۆ دەینم مشکلە نییە. هەمزای برام کوی؟ کورە وەڵڵاهی باشەیە لەو دنیایەی. هەمزای برام وەڵڵاهی ئەوەی ڕاستی بی لە بۆ ئیشەکی هاتیمە. کورە بە قورعان پێش ئەوەی قسەکەی تەواو کەی بە قورعان تنێ چوومە ماڵی حاجی خدری هەندێک پارەم پێویست بوو گوتم هەندێکی پارە لێسم ڕاست نوزاوە دەستی بە نوزە نوزێ کرد کورە کورە خۆ کفرم نەکرد هاتم لە هەندە بڕە پارە بە قورعان پارەم نێ نەکو نەچوومە ماڵی وانیش. کورە کاکی خۆم ئەتوو بە غەرەت چووی خۆ من نەهاتیمە لۆ پارەی. بەڕاستی؟ پارە چییە؟ هێ دە برێ برێ چییە؟ پارە لە خزمەتی تۆ هەمزەی برام. کورە وەڵڵاهی لۆ مەمنونتم. لۆ مەوزوعەکی هاتیمە هەمزە وەڵڵاهی کورە کورە پیاو وەڵڵاهی شەرمێش دەکا بە قورعان. مەوزوع کورە هەر هەر جێ مەدێ شەرمێ مەکە مەوزوعەک بە من پێک بێ و ئەمن پێک نەینم کورە کاکت لە خزمەتدایە. هەمزەی برام بارێ. ئەمن ئەتووی بە برای خۆم دادەنێم. شەدەمیلا ئەمنش بە با برا گچکەت حیساب دەکەم. بە خۆشت دەزانی ئەمن بانم کاول بوو. نانم ئەگرێ. ئەرێ وەڵڵاهی ئێستا کەس نییە خزمەتەکەم بکا کورە کاکە پاروە نانە کورە کاکە. وەڵڵاهی هەر خۆتە. گۆتم بەڵکو ژنەکەم لۆ دەبینیەوە. ژن؟ ئەرێ وەڵڵا. بەسەر ئەو چاوەی دوایە بەسەر ئەو چاوەش. چاوت خۆش وەڵڵا. هەر ژنەک؟ نا وەڵڵا ئەرێ کورە حەز دەکەی برێ دا. کورە بابە ژنۆکەکەم دەوێ ئەمن دایان بە چ بەخێ بکەم. هەمزەی برام. بەرێ. ژنەکم دەوێ پوختە و ڕوختە بی بڕە خزمەتم کە. شەروار پێنج مانگە نەشترایە. پێنج مانگ. پێنج مانگ. چ بکەین؟ وەڵڵاهی مەغدووری. ئەرێ وەڵڵا. بەڕاستی زگم پێ سووتا. کاکە پیاو نییە پیاو هەرچی لێ دەقەومێ بەس ماری کاول نەبی. وەڵاهی خەمی مەخۆ تازە یەعنی بەڕاستی ئەتم کەتە بەر دری یەعنی بەس هەمزە. ئەوەندە زگم پێ دەسوێ ناچانم بە منم دا هەر ژنەکە لۆ بینمەوە بە قورعان. وەڵڵاه دەمزانی وەڵڵاه دەمزانی پیاوی هەمزەی برام بەس ژنەکە دەزانی لۆ چ ئەو دەبینمەوە. مەوزوعەی کەس پێ نەزانی هەتا مەوزوعەکەی ساف دەکەین مارەی دەبڕین بەخۆ دەزانی عالەم قسە قسە لۆچ پەیا دەکەن. وێ ڕاستە بەس ئاخر ئەدی مادی بوونی من. ئەلۆ لە خزمەتم شەرت بی لە شەرتی خوای نییە یەک قاتە ڕانک و چۆغەری کرد دەرەجە یەک لۆ بکەم لەگەر کەلاشەکی پەڕووی. هەر ئەوەندە؟ ئەدی چ؟ ئێ کورە ئاخر تەواو نابی تەواو ئەگەر ئەوەکەی لەگەدا نەبی شینەکان تەواو نابی. کاکە ئەوەشی لەگەدایە و هەزاری ڕێکت دەدەمێ. وەڵاهی دەنا هەر خەمێ مەخۆ. باشە. ژنەکت لۆ دەبینمەوە هەر نیە نۆبەری کوڕ بی. دەبی لە چی سەردار کورە سەردار. بەرێ بابە. دە وەرە کورە وەرە باشە باش ئەوە لۆ ئیش ناکات ئەوە هەر دەرێ جرق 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 ئەوە کا چ دە چ نەوەر ناگریتنەوە دەبزانە چای ناکەیەوە. وەڵا بابە چ لێ نازانم ئەم دەزان پێک هەڵکوژێنمەوە. ئەدی ئەوە ئیوەی نییە؟ وەڵا من چوە ئەمە زۆر ئیوەیە ئیوەی نییە. بە چێ دەرێم بە چێ دەرێم بە چێ دەرێم. ئەمە چیە؟ ئەم دەزان پێک هەڵکوژێنمەوە. منداری عالەمی هەموو چۆ ناو مانجێ هەموو نازانم سواری تارەی بوو نازانم چ ئەنگۆش فێرە چ نابن. ئێ چ بکەینەوە؟ سەردار هەمکانی واز لەوەی بینە نەعلەت لەوەی بداتن ئەوجە دوایە لەنگۆش بداتن وەکی ئەوەتان بەم کڕی وەرە پێم برێ کوڕم ئەمن لە ئەوێ ڕۆژێوە خوشکتم دی لە پێش دەرکەی ئەوەی ڕاستی بی درم هەزار لی دەکاتن بەخوای چ خۆشیم لە خۆم نەتی لەو ڕۆژیوە کە لەکەم هەر لە ئەوایە ئەوچە دەرێم ئەگەر ئەو جارە هەر یەکەک بێتە پێش کۆرە بی شەلە بی سەقەت بی کورە وەڵاهی هەردوو لاقیشی نەبی هەردوو دەستشی نەبی کورە سەکیشی پێوە نەبی دەیدەمێ با لە کۆرم ببتەوە ڕدێنم بەردا نامەوێ کەس لە بن دیواران برێن سەعید ئەوها سەعید ئەوها دەمەوێ لە کۆرم بیتەوە چ دەرێ تو. وەڵاهی بابە بەس دەم غەدری نەکەی باشە بابەکەی خۆ پێ دیکە غەدری نەکەی باشە. غەدری لێ نەکەم. ئەرێ وەڵا. هاوکانی یەکێک نەزانیتن دەرێ ئەو بابە ڕۆژ حەتا ئێوارێ غەدر لەو مندارانە دەکات ڕۆژ حەتا ئێوارێ ئەو مندارانە بە هیلاکدایە کورە سندان لە دوور چاوێ تویدا لە دوور چاوێ غەدریشدا لە دوور چاوێ خوشکیشتدا. ئێ بابە ئەوە ژن مافیان نییە ژن مافی مافی نییە. چ چ؟ ژن مافی نییە. چ؟ ژن مافی نییە. ئەو جارەش برێوە؟ ژن مافی نییە. قوزەل قورتت هەیە قوزەل قور لۆ خوشکیشت قوزە قور لۆ توش دەبا پێت برێم ئەوجا ئەوە بە من ناکرێتن یەکێک لەو لایە برێ ئەو مافی مندارانە و یەکێک لەو لایە برێ ئەو مافی جاعێرە گەنجە گەنجەکانە و ئەوە لەو لایە برێ باشە ئەدی ئەمن ئەدی ئەمن مافم ئەدی ئەم تەمەنم تێپەڕێ ئەدی مافێ من کورە با پێت برێم سەردار بەسیکە خودا دەزانێ خودا دەزانێ حتا ئەمن لەو مارەی مابم با پێت برێم نەک ماف مافورش بە چاوی خۆتان نابینن. ئەوجە پێی ناوێ ئەولا ئەولام لەگە بکەی ئەوەی ئەمن پێت دەرێم دەرێ وەیە ئەگەر نا خودا دەزانی بە زەبری شەقی پێت دەرێ بۆیە وەیە یان وەنیە؟ وەیە. ئەوها کوڕم پیاو بە پیاو ئەگەر نا بە شەق دەتکەمە پیاو. باشە بابە. ئەمن پێم ناکرێتن لەولا لەولا ناوم بینن. کوت پێ باشە جوانەکەم بابە باشە. ئەوجە باسی ماف و ئەوەی مەکە وەڵا بابە باش سەردار مافی خوشکی دەوێ و ئەها مافی خۆی دەوێ و ئەمریش لەو گۆڕەی. مافیان هەیە بەس کوت پێ باشە قەی ناکەم بەس بەخۆم مافیان هەیە. قورسە قورسیان هەیە دەرێن باسی مافی نەکەی. ئەها نییە بەس منت ببەمەوە ناو قەلبت. بڕۆ لە پێش چاوم بزر بە بڕۆ لە پێش چاوم بزر بە حەی بە قوربانی ئەو بزنانە بیوەشی بە منیشت فرۆش لۆوانە بزانت ئاخ لە ئەولادی ئەوڕۆ ئاخ. ئێ کورە ئەی هاوار کەی نەمار بە من خاوێن دەبتەوە لە ڕەهی ئەو خوایە دەبی خەتەی بایەمە پشتەی پشتەش بایەمە ئەولایە کورە واللە پشتم شکا بە قورعان ئی باشە وە هەمزە لۆ دوو ڕۆژە نەهات ئاخە گۆتی دوو ڕۆژت کە من دێمە کنە تو خەبەرت لۆ دەینم یەعنی مەعقولە هەمزە ژنەکی لۆ من پێ پەیا نەبی باشە هەمزە ئەتوو بزنۆکەی لۆ بزنی پەیا دەکەی مەعقولە ژنۆکەکی لۆم پەیا نەکەی ها ئەتوو مراوی لۆ مراوی دەبینیەوە ئەرێ واللهی جارەکی چوو بوو قازەکی لۆ مراوی وەرە کورە کوڕی قوشەی وەرە وەرە ئیشم پێتە وەرە کورە باوەم لە دەست بی با دوایە ئیشی ژۆرێش تەواو کەم کاکە ناو چیە تو؟ دەریا. کوڕێ قوشەی نی؟ با. ئێ بابت کو ئێستا؟ وەڵا باشە عەیبی نیە. کوڕێ قوشەی دەزای دەکەی دەچێ مالێ ئەوەی هەمزەی دەرێ مام هەمزە مام عەبۆ گۆتی هەر ئێستا بێتە مالێ ئەگەر نا خودا عالیمە چی خەراپ ئەوی دەکەم. تۆ چیشت پێتی؟ چ؟ چیشت پێتی؟ تۆ چ حەقت هەیە چیشم پێتی؟ چ حەقت هەیە؟ لۆ خۆ لە ئیشی گەوران دەکوتی؟ دەبڕا ئەوەندەی پێ بلێ و تەواو بڕا زەق نەبووتم پێیتی کورە ئیشی دەردەدریم پێ دە بڕۆ دەی ئاگرم تێ بەردووە دەوێ پێ بلێم وەرە بمکوژێنەوە تیژت پێیتی کوڕێ قوشەی قوشەش هەروەها نەبوو وەڵڵاهی دەزانی چییە شەیتان دەلێ نییە ئەخر ئەمن کاکە ئەمن کەینی ئەمن لەسەر ئەو ئەو ژیانەی ژیانم مایە لەسەر ئەو ژیانەی دەقەشم یەک دەقەم نەما یەک دەقە خودا عالیمە ئەو نانەی دەخۆم لە زیادە چیە کاکە قسمەت نییە قسمەت نییە کاکە بەخوای نییە بزنەشم لۆ پیا ناکە بزنەک چییە بزنەشم لۆ پیا ناکە هەر ڕاست نییە خودا عالیمە ڕاست دەرێم خۆم بکوژم لە هەمووی باشترە ئا خۆم بکوژم ئارێ والله ئەو دە ڕاست هەینەکە نییە هەر دەنگ دەدەمەوە دەرێن وەڵڵاهی کاکە کابرا بێژە بۆ خۆی کوشت کەس خۆی لێ نەکردە ساحێب. ئاه بچم لە سەیارەی مزەی دەبەک بەنزین دەربینم بە بەنزینی خۆم بسوتێنم کورە بەس نە مزەش معەدەل بەنزینی عادی تێدەکا ئێ بەنزینی عادی بە دوو سەعاتیش ناسوتێم بە قورعان هەر فلیمم دەسوتێ بەو چەقۆی خۆم بکوژم ڕازیەکەش ئەوە لە ورجی خۆم بدەم کورە بە چەقوش ماخەرە بە دوو سەعاتی ڕۆحم دەردێ فلیمم دەسوتێ ها دیتمەوە. گەلە بەخێر بێ سەرچاو. سەلامەت بی ئاوەدان بی. سەرچاو کاک هەمزە گەلە بەخێر بێ وەڵاهی وەکی هاتی ئەتوم دیت زانیم ئەتو نیچەوان بەخێرە. ئیشاڵڵا هەر بەخێرە بەخێرە. ئەرێ وەڵاهی خێر لە نیچەوانت دەباری یاخوا بەخێر بێ سەر هەردوو چاوم. پەتکە کەو دوو کەلیمە قسەی بووم پێت لادە و خەلاس و بڕە چاوی خۆ سپی دەکەی پێویست دەکا بچم بەنزینی بینم لە سەیارەی مزەی. ئەی من پێشم شەیتان لا نەدا بە قورعان ڕاست فلیمم دەستێ ڕاست یان خۆم ئیعدام دەکەم. هەمزە لۆ من ژنی ناینی لۆ من خۆ لە جێلی دایە دوو ڕۆژە خودا عالیمە خودا عالیمە بەس ئەوەی ئەو ئەوەی بم پێم لادەم بەس نەمرم لە خەسخانەی دەرێم هەمزە من ئیعدام کرد خودا عالیمە ئەمەوە کابرایکی خراپم خۆ لە من شارتەوە دەبا دەبلیش بکوژێن لۆ پاشە کارەباییش بکە شێ منەتی پێیە. یاڕەبی خوا عەفوم کە واللەهی ئەشهەدو ما باللە کابرایەکی باش بووم لە چاکەی زیاتر چ خراپەی خەرچیم نەبوو واللەهی باللە تاللەهی خێر و خۆشی بووم لۆ ئەو گوندەی لە پاشە من بزانە ئەو گوندە خێر و خۆشی لۆ دەمینێ خودا عالم هەموو بەناو یەک دەکەون هەموو بەناو یەک دەکەون هەمزە بزانە وە دەبی یان نا یاڕەبی خوایە بەخۆت عەفوم کەی خۆ ئەگەر لێ لە بەش دەچی بۆم لێ هاتێ. أشهد أن لا إله إلا الله. ئێ باشە خەوە ئەویش ئەدی یەک نابێ یەکەکە بێ ئەوەی من پێم لادا ئێ کو دەبی لەو گۆڕێ ئەمە بکوو ئەوم پێ لادا چی ئاخە حەلەقل کورسێکم دەی ناخە من تانچێکم هینا کو دەبی کورە دیەڵە هەر خۆم لێ ماشاءالله گەروم زوو زووە دەگیرێ. أشهد أن لا إله إلا الله. یا ربی خوایە ئەگە مردم پاشە من ئەو میراتەم نەدرێتە کەس. بدرێتە کێ؟ بدرێتە قوشەی گوناحە هیچی نییە هەر هیچی نییە. أشهد أن لا إله إلا الله و ما شاء الله زوو زوو ئێرەم تون دەبی واللهی کورە دیاڵە دا غیرەت لە چێ غیرەت؟ ئەی غیرەت لە چێ گوجی لە بت خوارێ والله کورە دەی أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. هزار رحمتم لێ ئەبی. کورە عەبۆ چ دەکەی ئەتوو کورە لۆ خۆت دەخنچێنی مالت کاولەی دەوەرە خوارێ. ئەتوو خەبەرەکی خۆشت پێیە یان ئەوەی بوو پێم لادەم؟ کورە ئا خەبەرچی کە لە خۆشم پێ مالت کاولەی وەرە خوار نەکەنە کونڕێ وەرە لۆ خۆت ئیعدام دەکەی. خەبەری خۆشت پێیە؟ ئەرێ وەڵا. وەڵا. بەخوا ژنم نۆدیتەوە. بەڕاست؟ ئەرێ وەڵا. دەڕاوە با کارەبایەکەی پێکەم. کورە چ؟ کورە کێیە؟ کورە ژنەکم لۆی تۆ ژن. ئێ کێ کێ؟ کورە شنۆ شنۆ. شنۆ کێیە؟ شنۆی مام سەعیدی خۆمان. بەڕاست؟ ئەرێ وەڵا. شنۆ؟ کورە هەر شنۆ کورە برێ شنۆ گوڵ. سبحان اللە قسمەت کوە ئەمن زاحێر بووم تازە مووم لێ دەهاتم مەرەقی شنۆم کردیە سبحان اللە. دەمزانی. وەنیە؟ وە نەبی نەزانم. بەس ئەو پەتکە لێرە بی نەخۆ شتەکە ڕاست نەبی ئێ. با دەبا بڕۆین ناوی خودای لێ بین. باشە ئەو سەر ئەو سەر مەنزەلە لۆ لێرە کەتیە ماخرا بێ زەمیران هەموو بەسەری کەتن حەیەکەک زجی بە ماری مام نەستا لە ئێستا ڕا. سەر چاوم. مامە کوی ئەحواڵت باشی بەچاوەکەم باشی ئەحواڵت باشی. کوڕە باشم باش. گەرەکی خۆشم دەوێ مامە. باشم بەخێر بێ سەر چاوم. وەحشت سەر چاوم وەڵڵاهی بەتەمای خۆی باشم وەڵڵاهی ان شاء گوتیان اللە. دەچینە مارێ مام سەعیدی ئەوەندە کەیف خۆش بوو ئەوەندە درم کراوە. یاخوا بەخێر فەرموو فەرموو. سوپاس دەکەم مەمنونم چاوەکەمی مەمنونم مەمنونم. فەرموو فەرموو مەمنونم. ئەرێ دا ئەرێ قەینا. نا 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 وەرە وەرە. وەڵا گوتم هەر لەوێ دەر دادەنیشم. جەماعەت هەموو لایەک بەخێر بێن. بەخێر بێن وەرە بەخێر بێن سەر چاوم یاخوا بەخێر بێن بەخێر بێن سەر چاوم. وەڵایی مام سەعید یاخوا دەستت خۆش بێ ئیشەشی زۆر زۆر باشت کردووە بەڕاستی ئەو خەبەرەم زانی زۆرم پێ خۆش بوو. وەچ کوو مامۆستا؟ وەڵایی گۆتیان چیژی خۆی دەداتە عەبۆی زۆر زۆرم پێ خۆش بوو بەڕێکەی باشترە. ئا جا چیان هەبوو؟ ئەمە هەبوو مامە. ئەها. وەزعت کوە مامە؟ ئەحواڵت؟ گەلە بەخێر بێ. باشی. بەخێر بێ سەر چاو. چاوەکەمی. قوربانت دەبم وەڵا. قوربانت. کورە خکا. قوربان. خدای قوربانت دەبم مامە. ئێمە وەکو باوک هەر یەکە لەسەر ئێمە واجبە چیژی خۆی بەڕێکە بە مێردی بدە و کوڕی ژنی لەبۆ بێنێ و دوایش پێغەمبەر درودی خوای لێ دەفەرمێت. اللهم صل علی سیدنا محمد. وعلی آل سیدنا محمد. هەر کەسێک دوو چیژی خۆی بە سەربەرزی بە مێرد دا ئەوهایە لە باشتر لەگەڵ من. مامۆستا بەڵێ. ئەوەی ڕاستی بەڕاستی ئەمن ئەو شە ئەمن پێکم هینایە پێوە هەستایمە. خوا خێرت بنووسێ. ئەوهاشم جێ لێ بوو دەرێ هەر کەسەک دوو دران پێک شاد بکاتەوە دەرێ خێرێکی گەلە گەورە پێ دەگا. ئەوە ئەکید ئەکید وایە. ئەرێ ئەوجا وەڵا. ئینسان لەو دنیایە چەندی پێ بگرێ بەڕاستی ئیشی باشتر بکا و ئیشی خێرێ بکا. وەڵا جا ئینشاڵا هەر واش دەبین هەموومان. ئیشاڵا هەر سەرکەوتوو دەبین. وەڵای سەعیدیش قسەی نەشکاندم گەلەک مەمنوونیمە. کاکە مادام مام سەعید ڕازیە و عەبۆ ڕازیە و ئەمەش وەڵاهی ئەمن لەکن خۆمەوە چیمە لای گوندی دەبێ پرسەکی بە کیژەی بکەم بزانم کیژە ڕازیە یان نا. کورە مامەستا بەقوربان بم ڕازیە ڕازی ئەدی ئەمن با بینیمە مادام ئەمن ڕازی بم تەواو تەواو ئەویش ڕازیە. مام سەعید ئەمن بە قسەی تۆ ناکەم کاکە ئەمن بە قسەی شەرعی خوا و پێغەمبەر دەکەم بەخوا هەتا پرس بە کیژەی نەکەم مارەی ناکەم خۆ تۆ مێردی ناکەی کیژت مێردی دەکە وانیە جەماعەت؟ قسەی مامۆستایە مام سەعید. مامۆستا ڕاست دەرێ. مامۆستا مادام ئەوهات لێ کرد ئەمن دەچم پێی دەرێم با خۆی حازر کاتن و بێت و بچێ قسەی لەگەڵ بکەی کووە؟ دا باشە شتێکی خراپ نییە باشە حازری کە. ئەی باشە ئەم دەچم پێی دەرێم. دە بڕۆ. شنو شنو فینگە فینگتە ئەوە دەزانم لە خۆشیانە ئەو ئۆینە دەکەی ئۆی ئەو فینگە فینگەی لۆ من مەکە خودا دەزانی خودا دەزانی ئەلحان مامۆستا دیتن قسەت لەگەڵ دەکاتن بری نا خودا دەزانی سەرت دەبڕم وز بە فینگە فینگ چێژ مەکە کۆچە شووی ناکەی چیە ئەدی پێم دەکەی هەلە پێش دەرکان بینمەوە ئێ کفرم نەکرد جارێک چوومە پێش دەرگا بابە تۆ بۆ ڕەزاڵمی. کچی خۆ ئەرعانەشنی ئەوهارە دوڕ دەوت نادەم هەزار کەس برێتن سونج و قورعانی بخۆ برێ ئەو ژنە کە بۆی نییە وای لێ بدەم بەسی کە وز بە وز بە فەزڵ لێوە نییە ئەرعان مامۆستا دێتە ئێرکوانە چی پێ گۆتی دەرێی ئا برێی نا خودا دەزانی سەرت دەبڕم وەکی کارێ. ئەمە حەزم لە شوو نییە بەس زۆرم کچێ خۆ بە حەزی تۆ نییە نا بە حەزی منە ئەمن بابت نیمە. ئەتوو شۆکە یا من شۆکم؟ چ چ چ چ. زمان درێژیش دەکەی. خۆ دەزانی مامۆستا لێرە نەبا عەسەرم دەبڕی. بەس چکە با مامۆستا گوێ لە گریان نەبی. ئەم وا دەڕۆم مامۆستای بینم. هەر برێی نەئا خوا دەزانی چ لێ دەکەم. قسەی نەکەی ها. وس فینگە فینگە لۆ من نەکەی. بۆ فینگە فینگەی نەبوو سەرێ دەوەکە کەشت خوارد. دەوەکە کەشت گەورەی بن گریوی ئەرێ وەڵای. ڕەمەزان دەزانێ من چ ئاخرم مام سەعیدی ناگری وەلەو دەستی ماچ کرد. مام سەعید چیژەکەی بە مێرد دەداتن لە توش باشتر نابین تۆ پیاوەشی گەلە چاکە مام سەعید ئەتوش پیاوەشی چاکی. من زڕ دیارم من زڕ. نا نا من زڕ دیار نیە من زڕ دیار نیە. هەمزەی براشم. هەمزەی هەمزەش سەبی کردیە. سەبی کردیە دە وەللەهی و بیللەهی و تللەهی لە ژنی یەکەمیش ئەوها سەبی کردبوو مەترسێ. تاقەی لێوە هات ڕاست شکا سەبەکە. مەترسێ مام سەعید پیاوەشی لە تو باشتری بە چەنگ ناکەوی بە سەری تو. ئەوە هات وز بە وز بە خۆ لە جێری دا. مامۆستا بەڵێ. ئەوە پێم گۆ عازرە. حازرە؟ ئا. ئەجە گۆتم فەرموو. دە یا اللە. ئێوە دانیشن ئێوە دانیشن یا اللە. دە با بڕۆین. مامۆستا. بەڵێ. وەلەو بێ چاو ڕووشە بەس حەزم لێیە قسەکت پێ برێم. بڵێ بڵێ کوڕم فەرموو. مامۆستا ئەوە چیژەکەم هەند عەلیم گرانە هەند عەلیم گرانە قەنەعات بکە حەلیمی تەنەک دەبیتن ئەوجە دەرێ دەرێ بابە ئەم شەرمێ دەکەم لەکن مامۆستای قسەی بکەم نابێ ئەمن بچمە ژۆرێ ئەتو لەو دوێ سوئالەکانی لێ بکە برێ بزان چی لێ دەپرسیتن با ئەوش لەو دوی جواب بداتەوە. ئەوها. ئا. باش بڕۆ. ئێ باشە مامۆستا بڕۆ ئەم دەچم ئەتو سوارەکانی. باش بڕۆ. ئەو مامۆستا لێرە پێش دەرکەیە ئەما پرسیار لێ دەکاتن هەمووی برێ ئا بەلێ مامۆستا قایلم برێ نا خلاص بکەمەوە. مامۆستا لێی پرسە حازرە. دەی باشە چیشم شنۆ ئەتۆ ڕازی بدەنە عەبۆی عەبدولڕەزاقی؟ ئا گوێم لێ نەبوو. بەڵێ بەڵێ. کەس زۆری لێ نەکردووی؟ کەس زەختی لۆ لێ نەکردووی بابە؟ نەخێر مامۆستا. باشە کچم. ئەرێ نەوزاد ئەوانە تاخیر بوون تاخیر. دێتۆ ئەلعەن دێتۆ خەمت نەبی. کوردستان دێتۆ بەس. پرسەکی پێ بکاتن ئەلعەن دێتۆ. یە پرسەکە چیە چیژم ڕازی ئا ڕازی بە تەواو. سێ قسان دەکەن بزان ڕازی ڕازی نیە. قسەی چیە خۆ قسەی عەنتەری نیە ڕەحمەت لە مردی. ئیشاڵڵا ئەلعەن خەمت نەبی نا. بە عەقڵت ڕازی دەبی. ئەمن لە درم ڕۆنە ڕازیە. کو دەزانی؟ دەزانم. هەمزەی برام دەبی ڕازی بی. ئیشاڵڵا ڕازی خەم نەبی. هەمزە زۆر متەفائیل یاڕەبی خوایە خەمێ مەخۆ ڕازیە. وەعد لەسەر دەستین گۆ جەماعەت بەس ڕازی بی بزنەکم لە خۆم گرتیە بزنەکەی بە عادی دادەم بە خۆی قیت بیتەوە ئیشاڵڵا یاڕەبی خوایە ئەو دوعایەمان لێ ڕازی ڕازی. یا اللە. سلام علیکم. دانیشن دانیشن تخوا ڕەحمەتان لێ بێ دانیشن ڕەحمەتان لێ بێ دانیشن. یاخوا بەخێر بێنەوە. بەخێر بێیەوە مامۆستا. بەخێر بێیەوە مامە. مامم ڕەنگ و ڕووی گەلە خۆش دیارە دەسێم ڕازی بووە. زۆر مەمنونم مامە وەلەو ناشزانم مەوزوع چیە بەس هەر مەمنونم. ئەوە لە مامۆستای پرسە. کوڕم عەبۆ. بەرێ. چیژەکەش ڕازی بوو لە خوای بەزیاد بێ. وەڵا. دیارە خوا قسمەتی کردووە. وەڵایی. دیارە خوا قەڵەمی لێدایە. مام سەعید بەو قورعانی ڕەنگ ڕووت خۆش بوو زانیم شتەکە ئیشەکی خێرەیە بە قورعان یەعنی ساوا ساف دەبی وەنیە؟ ماشەڵڵا هەمزە یەک سەف بەشت کردیە لەمەو پاش ناوت لێ دەنێم هەمزە خەباتە کوە؟ وەستامە. مامۆستا مەمنونین گۆمە بە قورعان بزنە چیم لە خۆم گرتیە. عەبۆ کوڕم وەرە ئێرە. مام سەعیدە تۆش وەرە ئێرە. یەعنی بێمە وێن دەرێ مامۆستا؟ بەڵێ. ئەی باشە ئەگەر سوپەر شتەک بوو زوو بم دەرێ باشە؟ نا نا هەر خەمت نەبی نەبی. دەی فەرموون. یا اللە بسم اللە الرحمن الرحیم. یا اللە بە ناوی خودای. یا اللە. دە دانیشە کوڕم دانیشە دەی. ئەو دەستەت بێنە ڕاوەستە. ئەوەندە خۆت سوک مەکە لە وازانی گۆتت دەستی مامت ماچ. نا گۆتم دەست خەنە ناو دەستی یەکەوە. دەی بسم اللە الرحمن الرحیم. ئاخر ئەمن بەس تێبگەم لۆ ئەو ژنەم هینا ئەو نیوچەوان سێزدەیە ئەتو ژنی کچێ ئەتو ژنی واللهی بێ ها دەفەرموو بابو جی بوچینی لە شێ کەتیە ها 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 پولەکەشی پێوە نەمایە هەوکە گەر دوو ئەوهای لە نیوچەوانی دەدەی سەد سەد کەس دەرێ ها ئەو بێ ئیمانە لەو ژنەیدا ئەو بێ نا والله دەفەرموو بزانە جلکی لە ئەخە کێ گۆتی کچێ ئەو جلکەی وا هەرواسە کچێ ئەخە پارەم پێدایە پارە خۆ قابیلە ماڵی کافریە ها باشە ئەو قنینە غازە لۆ وا گوڕ بووە هێدە ڕۆژەکی هەر بیشۆ بیشۆ بابە بیشۆ ها سفرەی نانێ لە شێ کچێ تۆ لە ماڵی بابە سفرەی وا دانابوو کچێ ئەنگۆ لایلۆنی ئەوەتان لێ دەکردەوە ئی پەنجەرەی نانتان لەسەر دەخوارد دوای بە بسماری زا لێتان دەداوە هەدی دەفەرموو ئەوە کێ وەتوی گۆ ئەو ڕەقەمەی بینە ژۆرێ ها لۆ خۆم لەکن دەرکەم دابوو ئەتو لۆ ڕەقەمی دەینە ژۆرێ ها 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 فافخوری لەش ئەوە لۆ فافخوری شکاندە کچێ تو دەفەرموو دە واللە و باللە و تاللە لە ماڵی بابی بە حەسرەتی فەفخوریەکی بوو لە ناو لەگەنی مریشکان نانیان دەخوارد ئەرێ بە قورعان لە عەلاسەس هەفتە هەفتەی بەسەدا تێپەڕیا ژنم هینایە ئەوە کور چوویتە ماڵی خەزووری لەوێ دەر دەعوەت کراینە لە ناو ئەوەی سەتلی سەتلی ئەوەی نانی دەشۆن لە ناوی ئەوەیان دایتە منشی و ئەوجا خەزوورم دەیگۆ کاکە بڕەک زوو بن دەی ترشەکەی خەلاس کەن کۆرمان هەیە هەی عەمرت نەمینێ ئەرێ واللە باشە ئەو تەلەفزیۆنە لۆ بە عادی داداتوو ها ئەدی کا ئەو سابوونە ها باشە لۆ ئەوە لێرەدا لۆ سابوون لێرەکەتیە لۆ لۆ هەوکاگەر سابوونەشی لە گونجێک دەدەی وەچ چێشکەی بەردەدەیەوە ئەو کە ها ئەو کابرایە شێت بووە وەرە دەرێ کچێ کچێ وەرە دەرێ دوو کەلیمە قسەم لەگە بکە دەرم تاقیە من وەرە دەرێ کچێ. ئەرێ نازانم عەبۆ چی لە منەوێ خوایە گیان بە عەدەل ئەم پیاوە پرتە پرتێتی مەعەدەل ئەم پیاوە نازانم چیەکا چیتەوێ عەبۆ وا تۆ بووی بە ئەڵێی فلفلی خواردووە من بەیانیە زوو ماڵە ئاوا بێ یاخوا. کچە دە وەرە تۆ چت کە تەیارە دروست دەکەی لە ژۆرێ. کاکە ئەوە هاتم تۆ چیت دەوێ لە من بۆ وازم لێ نایەنی بەم بەیانیە زۆڵەی فلفلی خواردووە عەیب ناکەی ئەوها لەسەر قسە و باسە ڕۆی. چم دەوێ؟ ها چت دەوێ لە من ئەتوو وەرە بەس بۆم برێ. چت دەوێ دێ ئا. ئەتوو ماڵە بۆگەنیەکەی بابی خۆت دیتبوو؟ دەتخوا ماڵی باوکی من بۆگەنیە؟ بزن لەو بەرێ، مریشک لەو بەرێ، عەلەلیش لەو بەرێ، ئەو لەو بەرێ، بابیشت عەینەم بەوان دەچی. وا پێت ئەڵێم ناوی باوکم نەهێنی دەست نوێژ بشۆرە ئەنجا ناوی باوکم بێنە. باشە پێم بلێ پێ. ئەتوو ئەو ماڵەت لۆ وا مخەربەت کردیە؟ هەوکە ئەوە لۆ لێرەیە لۆ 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 لێرەیە لۆ لێرەیە. ها ئەتوو بەم بلێ لۆ مخەربەت ها ها ئەتوو ئەو ڕەقەمە لۆ لێرەدایە بەس بەم بلێ ئەمن لۆ خۆم لە پێش دەرکەم دابوو. لۆی نایت تێرە باشە بۆم لێ هەوکە هەوکە سابوون لۆ لەوێن دەرێ لە جێی سابوونی نییە ها چاوچنۆک تۆ گوێ لە من بگ من نایەرم ئیشێکەکەم تۆ ئەڵێی کلکی بە دوای منەوە قاپی سابوونەکە سابوونەکە خەسار نەکەی تایتەکە خەسار نەکەی گسکەکە نازانم وەیە ئەدی کو وەیە ئەدی کو ئەدی خۆ نەمدیتیتەوە دزیتم ئای خۆ خێریان پێ نەکردیمە یعنی خەسوم نییە خەسوم لێ پەیا بووە وش بە کچێ باسی خەسوون نەکەی ها خەسوون حەفت سالە مردی هەمکە کەفنیشی نەمایە تێدەگەی ڕەحمەتی لێ بێ ئاخر ئەوا غەزبان لەسەری تۆ ڕەحمەتی لێ دێ باشە تۆ ئەو تەلەفزیۆنە لۆ بە عاردی دادایە؟ جا چێ لە دەستم کەوتە خوارەوە لە دەستم شکا چێ قابیلە قەزا و قەدەر بە شەڕەفت لە ماڵی بابت نا تەلەفزیۆن ڕادیۆ نەکرد بشکان بە چەند گولەت پێ دەکەن. بۆ بابە چی بووە وەڵا ماڵی باوکم چاوچنۆک نین وەکو تۆ نەوەڵا. ئەدی نابینی سەعید سیفۆن بەو قورعانەی ئەو سەعید سیفۆنەی بابت نییە لەو گوندەی ڕەسیدی یەک کورکە مریشکی نییە. وای ئەوە نەبووی بەڕیز زەلامێ نار هەتا سەت جار دەستی باوکم ماچ کات تا منی یا بە تۆ. هەرلینگە هەرلینگە پێدایی من بوو لە ماڵین گۆما بوو کچێ خوا هەمزەی بگری هەمزە نەبا چبا من دەهاتمە داخوازی چاوچنۆکی چنگۆ. چەند جار دەستی باوکم برامم ماچ کرد. ها؟ لۆ چەند جار بابت دەستی منی ماچ کرد؟ وایە وایە ئەدی کو؟ ئەدی؟ وەڵا باخ بەخوا نییە با پێو بڵێم کاک هەمزە نەبوایە من هەر شوم بە تۆ ناکەم. وش بە وش بە عائیلەی شێتم مێت ئەتو ئێستاش بە داکت دەلێن فاتە سەرباز بێ لەو گوندەی. دایکم نەکەم پێت دەڵێم ها دایکم نەماوە. ئەدی ئەتو برایەکانت دیتێ برایەکانت؟ ئەتو عەدۆ دیتی عەدۆ؟ کەس دیتی ناگا؟ بە قوربانی برا و باوکم تەکەم ناوی باوکم پێ قوربان دەکەی کچێ؟ وەڵا ئێستا ئەڕۆمەوە بۆ خوایە ئەڵێم باوکم. وەڵڵا بیلای بیلای هەردوو چاوی خۆت و باوک وەرە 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 چی بۆ دەچی؟ نابینی بە کێ دەرێی بە سەعیدی؟ سەعید چ سەعید هەیە کە ڕاو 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 ڕاوەستە بزانم پارە و مارەت نەبردی ها؟ ڕاوە بزانم ئارد و ماردت نەبردیە لۆ بابەت ئەو برسیە؟ سەوارت نەبردیە؟ کێلم دوسیت نەبردیە؟ گەرمە کوتات نەبردیە؟ ها ئیتر دەمە کتێ ڕاوە کتێ سەعید زەندرمەی بەخێو کتێ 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 زەلامان بەشەڕی غاردە کیژی لە برسان مردی غاردە غاردە بڕۆ ماڵی بابت غاردە دەرکەشیان بردیە مارد کاون نەبی نەیەشتیان دەرکەک بمینێ چیە کاکە چیەوە چیە عەیبە چیەوە چیەوە ئەرێ چ بووە کاکە چیەوە؟ ئەو گەرگەر چیەوە؟ کورە بابە لەگە ژنی خۆم نییە. کورە قەی ناژنی خۆت خزمی خۆتە کاکە. ئێ دەجێ بدە من جێ ئەوە چێژێ سەعید چاو برسی کاکە گەنمە کوتا نەمانە دزی کاکە سابوون نەمانە دزی کاکە نیسک نەمانە دزی کاکە بڕوژ نەمانە دزی ئێ کاکە خۆ من یەتیمی بەخێو ناکەم. عەیبە کاکە عەیبە. گوندیە گوندی. ئێ باشە ئەو من بارکەن. وەرە لۆ خۆت کورە کاکە لۆ بارکەم ماری خۆمە و ژنی خۆمە و تێر دەدەم دەیکوژم دەیشارم گۆچ حەقتانێ. نابی کاکە نابی عەیبە خزمیەک نییە گۆدی. دەفەرموو هەمکە ئەگەر لەگەن گۆش دەکەمە شەڕەشی قیت و قۆز دەرێن کابرا شەرکەرە. کاشی من وەخت عالم نەبەت بارکە. کاکە سلام علیک ئەو جادەیەتان دیتیە ڕاست و ڕاست دەڕواوە نییە؟ دە هەڕۆن ئامانەتی خوای بن دە هەڕۆن دەی هەڕۆن دەی خۆتێ خۆتێ مەکوت نەیشی خەلکی دەی خۆتێ مەکوت نەیشی خەلکی دەی بزانێ بە دوو کەسان هاتینە دیفاع لە سەعات چاوبرسی دەکەن دەرکەشیان نێشتە مەجبور تەنەکەی دابنێ شارنیش نەکرد بەسە بینم شار بی با ئەوانەیە ژیان لێبی. کورە ماشەڵا ماشەڵا ئەندرێ سیکۆتینە واللهی ئەو خاکە ناسی ئەم لێدەم لە حەق وایە بگاتە ئاوێ دووسێ کەرەتوری لێ بچینم. بابەوە چاکەی. سەردارە توی؟ بەێ بابەوە چەکەی؟ والله گوتم کوڕم ئیرکوان هەر قەنێنم دووسێ کەرەتوران لێ بچینم هەر بە نان و توری لە خۆمان خەنی دەبی. خۆ بابە خۆ قسەی توە دەم با ملیامەتی دەم دەمن. ناوە لێگەڕێ ئەتو نازانی ئەم بەخۆم دەزانم دەزانم کویا دەقەنێنم. دە باشە بابە کەی خۆت. بەس دەزانی چیە سەردار؟ بەێ بابە. بەڕاستی بەڕاستی ئەوە پێنج شەش مانگە. بەێ. شنۆم بە مێردایە. ڕاکەلەکەم کە تەعاردی ئیسراحاتم کرد. کوردە لێگەڕێ خۆ لە خۆرەوە. بابە خۆ ڕاست دەکەی خۆ ئەمیش ئیسراحەتم کرد ئەم بەس ساوی سزن کرابووم لە ماری. ئەی چ بکەی کورە چ بکەی کاکە دەبی ئاگات لە ماری خۆت بی. بابە وەڵا ئیشکەوە هات. بە خۆت دەزانی چیش وەکی سیلاحی سوار لە کۆشتە بتەقی دەتکوژی. ئەدی ئەدی ئەوجە گۆتم سەردار. بەێ بابە. ئەتوش وا گەورە بووی لەسەر خێران. بەێ بەێ گەورە. کورە دە تو بڕۆ خۆت کورە تو بڕۆ خۆت جوان کە جوان تو لۆ ها شڕ و شەپرێ و شڕ شەپرێ. بابە چایمە. کورە وەڵا دەرێ کەر و عارەبانە بەسەر دکەتە دە بڕۆ خۆت توند کە توند. کورە بەشکم هەر چیش موعجیب بدەوی موعجیب ماخرا. بەشێ. کورە ئەوجە ئەتوو بگەڕێ لەولا لەولا چیژەکی جوان بە درێ خۆت هەر بژێرە ئەوجە کاکت. لۆم بابا. کورە لۆ تو لۆ دەستمە داخوازی ئەوە سەعیدی بابتە. بزانە شتۆ ژنت لە بۆ دەنی بە درێ خۆت. ئەوجە دەرێم بەشکمە توش لە کۆر دەبی و کاکە. زەلام. گەورە بوومە. بەشکمە منش خەمەش لە خۆم دەخۆم کوڕ. ئەرێ وەڵڵا خۆش وایە بابا. ئەوە چ بووە؟ ئەتوو وز بە وز بە وز بە وز بە قسەکانم بە جوان تێبگەینێ چ بووە چ بووە چ بووە؟ کچێ کووەیە کچێ بە قورئان جەوەرە یەعنی ئەتوو ئێستا لەگە کێ هاتیەوە؟ بە تەنیا هاتیەوە؟ ئەوجە ئەوە عەیامان چوو ئەوجە ئەوە ئێ وەڵڵاه دەبی چاوی دەربینم چیژم چیژم جێمەدی ئەوە تۆ هاتیۆکم بابی خۆت بڕۆ ماری دانیشە دە وەڵڵا وە بیلاوەتی لاهی نابی بیدەمەوە حەتا لەوێ ڕانیە لەسە گاگۆران بێ حەتا ئێرپانە نایدەمەوە ئەجە با چی نەکردێ با بکە خەمی مەخۆ چیژم خەمی مەخۆ مەگری مەگری وەت لێ هات وەت لێ هات ئەتوو بە من برێی سەعە سیفۆن و نازانم چ و چ. ئەتو بزانێ ماخرا 20 کەسم پێوە ناینە نامدەنەوە ئێ توخوا مەعقولە کاکە کە ژنی خۆم لێ دەبم دەنەوە ئێ قا مەعقولە ئەو هەموو عالەمە باشە عەبۆ بەس تێبگەم ئەتو لەوها مەغرور بووی کاکی خۆم ئەتو لە بیرت چوو وەخت بوو خۆت بخنچێنی لە بە خاتری ژنەکی ئێ کاکە بەژنەکی یەک لاقی ڕازی بوو ئێ دوو لاقی ئێ لە خوای بەزیاد بی ئێ خزمەتت دەکا ئێ نابینی ها ئەه بەبێژن عەینەن مار بەبێژن دەرێ موەلیدەیە بەنزینی لێ بڕایە بە قورعان عەینەن گلۆبە کارەبا بڕایە ئەوانە مەخسەدیان ئەوەیە نایدەنەوە عەلاسەس ئەمن بچم عەلاسەس ئەمن بچم تەنەزولیان لۆ بکەم دەستی مام سەعیدی ماچ کەم من دەچم کاکە دەچم دەچم چ بکەم کاکە ناچاریە وەڵاهی بە تەنەزولیشی نازانم ئەرێ وەڵا مامی خۆمە و خزمەتی دەکەم و مانعیشم نیە یەک هەفتە لەوێندرێ قاپ و قاجاغیشیان لۆ بشۆم هەفتەکیش بزنەکەیان لۆ بم ئەو چۆل عولەی هیچ احتیاطەیە مامی خۆمە دەستی مازەکەم مام سەعید قوربان دەم ئەمن کردم ئەتوو مەکە ئەمن قەتلەکەم کردی خۆم هاویشتە پێش دەرکەیت و ئەوجا تو کەیفی خۆتە داری تو کورە دار چیە کاری تەی تو پشتی من یەلە دەی. زۆر زۆر کاری تەکم لێ بدە. ئەویش یان دەمرم یان دەمین. ئەگەر مردم ئەوە هیچ، خوا عەفو، ئەگەر ماشمەوە ئەو شنۆی دەینمەوە. ڕاست مارەکەم لۆ ئاوەدان دەکاتەوە. مامە هیچ وانە هیچ هاتوو بەس لێ بکە تێ کورە دوو کەری بە قسەی تێت بگەینم تێ کورە هیچ تێ مگەینە کورە تێ مگەینە بڕۆ دەرێ بڕۆ دەرێ ڕزای خوا پێغەمبەر تێ دەکەم بڕۆ دەرێ مار چاو نەبی خۆ بە بە عەرەبانەی وەدەنێ کورە سەد خۆزگەم بە عەرەبان بەس تێت بگەینە هاتوو چیەوە دەگەڕێەوە دەگەڕێەوە بەس تێت بگەینە بەس تێت بگەینە تێ تێ بەس تێت بگەینە تێ من یەک دەقە تێت دەگەینە تێ یەک دەقە بەس تێت بگەینە هاوکاری زایزە هاوکاری وە مەکە تووشی قەترەکم مەکە تووشی دوژمنکاریش بووم. هاوکانی پێت دەرێم بڕۆ دەرێ ئەوە هەزارجارە پێت برێم کورە نادەمەوە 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 تەواو. ئێ کورە بابای هاوار غەڵەتم کرد عەفوم کەن نەمزانی عەفوم کەن. کورە غەلەت و مەلەت نیە ئەتوو هەر لە خۆت هەر لە خۆت سێزدەی خودا دەزانێ خودا دەزانێ ئەتوو میقرۆبی. لۆ؟ کورە ئەتوو نیچەوانت سێزدەیە لەوەتی ئەتوو بویە زاوای من ئێ؟ ئەمن ئەوە یەک دوو بزنیشم ببری لە نیچەوانی تو ئێ دە ئەتوو وەڵاهی. سێزدەی ئەتوو ماری منت کاول کرد. ئێ دە بڕۆ وەڵاهی دەرێ. نیە لەو گوندەی نیە بگەڕێ هەموو دەرێن بازەکەن دەرێن ئەف لە وەنزەی بالندە لە مالی مام سەعیدی دەرچوە ئەوەندە پیس و خەلیسم بە قورعان. حەی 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 ئەرێ ئەمە وەڵا. ئەو ئەمە ئەو هاینە لێیان بپرسە لێیان بپرسە. نا دەزانم خەتای تو نیە هەی خودا ئەی خودا هەمزەی بگریتن وەچ ئەمری تووشی تو کرد ئەمە سوسوانم ئەتوو 20 مارت کرد بوو کەس ژنی نەدەدایێ هەمزە ئەتوو تووشی من کرد ئەتا ئەمن چیژ بدەمێ کورە ئەتوو هەمزە. ئێوەی ئەمن چیژی خۆم بدەمە تو هەمزە دەردی هەمزەی لە کنە منە دەردی هەمزەی لە ناو ئەو درەیە ئەمن حیسابی خۆم لەگە هەمزەی 20 وەرەقەم سەرف کردێ 20 وەرەقە لە نیسوانی هەمزۆکی کورە ئەدی کورە بەخوای هەمزە هەمزە ئەمنی کوشت ئەگەر نا ئاگری لە مارێم بەردە ئەگەر نا ئەمن چیژم دەدات و هەمزە دەستێ منی لە قۆرتێنە شنۆ. کورە شنۆ چ کورە تۆ شنۆ. پیاوەی گاسی شنۆی کەی خێزانی خۆم نییە خێزانی خۆم نییە ڕەحمە لە مردی با پێت برێم ها. خودا دەزانی خودا دەزانی ئەخ ئەگەر نییە هەر یەک قیز یەک قیز بە بەشەران بچوو بای خوا نییە بەژنەکی درێژی دەدایێ بەس خوایە خوایە ئەوە چ بوو تووشی بوو بڕۆ وەرە بڕۆ دەری بڕۆ وەرە بڕۆ ڕا ڕا ئەتو زانی چە مەوزوع کورە هاوکانی نادەم بگەینم بڕۆ دەرێ. خۆت لە من بشارەوە هەمزە گوڕی خۆت لە من بشارەوە هەتا ژنەکەم لۆ هێنا ئەمن وەها ئەمن وەها سەعید چییە دەیکەمە حەلقەک لە دەستت کە دوایە سەعید لێ من ڕاست بووە ئەژدیهاک ئەدی کچەکەشی عەینەن دەرێی جەندرمەیە لەگە زەلامان بە شەڕ دێ ئەدی خۆت بشارەوە بێمە مارێ قفل بی بێمە ماری خوشکەکەت بێ وڵات چوویتە هەولێرێ زەحمەتیش بێتەوە تەرکی گوندی کردیا شەربی لە گوندی نییە شاب بە دەرد بکەم شەرد بی ئەوە هات بزانە کو یاغر یاغر دەڕوا سەعات یەک شەوێش بی دەتگرم هەمزە. حەیاخۆ خێرێ هەمزە کوی باشی؟ باشی خۆ لۆ خۆت وها پێچایە. لۆ خۆم پێچایتەوە؟ ئەتوو دەزانی ئەمن لە چێندرێ سێرم لۆ تو دانایتەوە؟ وەڵا بە خۆت دەزانی. دە وەرە بڕۆ ژۆرێ پێنج دەقەک بزانە دەخنچێ یان نا نازانم چیان خواردیە هەی بە نەعلەت بنەرێ وەڵا چت کردەوە لە بۆ من. کورە چ بکەمەوە خودا عەفوت کە ئەمن وا بە خۆت دەزانی چما پێیان نەگۆتی ئەمن عەفتەکە وا لە مارێ کەتیمەوە تازە لە دختۆری دێمەوە. دێمە مارێ قفلە چێ ئەوەندەت لێدایە دێمە مارێ خوشکت خوشکەکە دەلێ وەڵا وە چویتەوە تەرکی گوندی کردیە چیت کە نایەتەوە ئەوتە دەلێ تەنکی گوندی کندیە گندیشە خوشکت ئاگات لێیە؟ ئێخە نەخۆشم فەرقی چیە عەندەکە کەوچی نەخۆش دەکا تەرکی گوندیت کرد. ئەتە جێ بدە من. ئێ. هاوکە نیە هەمزە ئەتو توشی ئەمن توشی بەلایەکی کردیە لەگە سەعیدۆکی باشە یەعنی قەحالی چیژ لەو گوندەی چیژەک نەبوو لۆم بخوازی ئیلا چیژی سەعید چاو برسی. کاک خۆم لۆندە توڕە توندی ئەدی ئەتو بەخۆ ناتی گۆتی بڕۆ لۆ من داخوازی بکە هەر چیژەک بی دەمەوێ لاقیش پێوە نەوی دەمەوێ ئەو هان نەگۆ ئەتو. جێ بدە من ئەتو باشە من لە ماڵی خۆم دانیشتم ئەتو ئەو بەرایە چ بوو توشی منت کرد کیژێ سەعیدی. کیژی سەعید چ عەیبیتی؟ چ عەیبیتی شێتن شوارن کورە کاکە تێر نابن شەش مانگە شەش فەردە ئاردمان خواردێ شەش فەردە ئارد ئەوە چییە تێر نابی ئەو شان و شەپیلکە هەمووی بوویتە گۆشت هەمووی بوویتە گۆشت کاکە کاکە نییە هەمووی پارەی منە خودا عالیمە هەمزە خودا عالیمە ئەو مشکلەیم لۆ حەل نەکەی خودا عالیمە 20 هەزارم سەرف کردیە فلس فلس پێت دەژمێرم ئەوە یەک حیسابی ئەو شەش مانگەی دەکاتە شەشی جاران دووی بکە دەکاتە 12 هەزار مانجە دوو وەرەقەی خواردیە. ماشاءاللە جا من چیشم لەسەرە کاکە؟ واللە ئەو جەوەی ئەمن ئیشی نازانم. چاکەم کرد یان ئیشی خێرم کرد؟ واللە ئەمن عەبۆ ئیهمالم پێ دەلێن ئەو لای ئیملای نازانم خودا عالیمە نیە هەتا یەک هەفتەی موهلەتت دەدەمێ لۆم عەل دەکەی عەل دەکەی عەل ناکەی خودا عالیمە لەو گوندەی نیە دەتکەمە پەند لە بۆ هەموو گوندی جارێ سەعید هەر پێت پێ بکەنێ لە ماڵی خۆم دانیشتوم وەرە کچی سەعیدت لۆ بینم وەرە کچی سەعیدت لۆ بابە لۆ کچی سەعیدت لۆ من هینا؟ کورە بابە چاوی چی سەعیدە تو بەخۆت لەگەری ئیدارە ناکەی. عەلا کولین گوێ بدە من ئەوە من دەڕۆم زۆری لە بۆ کمەی نارێم خودا عالیمە یەک هەفتەت کە ئەلێرە نیە دەتکەمە فلیمی سینەمەی. بە قورعانی قەدیم نایدەمەوە هەها با پێشت برێم هەمزە هەتا کەس لێرکوانە نیە خودا دەزانی ئەو سەردارەی کوڕم لێرکوانە بی فتنەشی دروست دەکاتن پێی ناوێ کاک چی خۆم با ببڕێتەوە کوو بە پیاوە نەهاتنە پێش با ئەو هەش بە پیاوانە بێتە پێش. ئەی کاکە ئەمە پیاوانە هاتنە پێش دەیبەینەوە شیشەکەمان بدەوە ئەو جارەش عەفووی کە خودا کەریمە لەو جارە چکە. هاوکاری هەمزە قسەی تو بایە لەو جێی دی لەو جێی دەستە دەری ئەمن تازە تەواو نایدەمەوە خوا ڕەحمی کرد ئەوێ ڕۆژەش هات ئەمن بووم بە تەعامولم گۆتم کاکە بڕۆ بەڕێم کرد ئەگەر نا سەردار لە مارێ بایێ کورە ئەوە هەر بەخۆی ئەوەیە لەگە برایەکەی کەی کورە هەر دەکوژن کاکە دەکوژن پێی ناوێ دەکوژن و ئە. وەڵاهی وەرە لەگە ئەو کابرا تێکەو فرکە. هەمزە هەمکانێ ڕجای خوا لێ دەکەم ئەگەر هیچ جارکە لۆ ئەو مەوزوعەی دێیە ماری من برام مێیە ماری من با بەینمان ببڕێتەوە ئەتو بەخۆت دەزانی ئەمن تێکەلاتی کەس ناکەم نە حەز دەکەم کەسیش بێتە مارم نە دەچمە مارێ کەسیش ئەمن ڕاستە خەچە گوندیە بەس کاکە ئەمن تێکەلاتیم لەگەر نیە نەمناسی ئەتو مادام دەزانی هەمزای خودا بتگری ئەتو کو توشی من کرد برام. کورە بابە وەڵاهی ئەمنیشی خێرم کردی بەس ئیش مشکلەش هەر دەبی لەو دنیایەی ئەو دنیایە قەت ببێ مشکلە نابی کاکە سەعید. هەمزە گەلە بەخێر بێ سەر هەردوو چاوم. ئای پیاو ناخۆشە شەرمەزاری کەس بی بەراستی شەرمەزاری ناخۆشە. هەمکانێ هەمزە سوندم خواردە خینش بڕژێتن ئەمن نایدەمەوە و تەواو. کورە خار حەمزە وە هەر بەسیت بەسیتە. کورە بەسیتی چیە؟ بە سەری تو بە سەری برایەتیمان ئەو ڕۆژە نیە هاتمە کۆرانێ سەیرەکەم پێنج جنازە لە عەردە پێنج جنازە لە عەرد حەمووی خوینە ئەو ناوە هەر بە دە دەقە حەموو ئیشەکەم پێک هێنا و هەن ئێ حەمووم پێک هێنا و جنازەکانیان بردە سەر قەبری و هەموویانم پێک هێنا بە پێنج دەقە هەر ئەوەکو ئاو خواردن ها قیمەتی نیە فشەیە فشە هەر بە دوو کەلیمە قسە ئیستا ڕۆمەکی خار سەعید دێنم و کاک عەبۆ دێنم و پێکیان دێنم و ژنی خۆی باتەوە خوا حافیز هەر فشەیە برام. کورە بەڕاستی تا. بە سەری تو. لە چێن دەری لۆ من هاتی وەڵاهی دەرەی مەلایکەت بوو لۆ من هاتی. بە سەری تو ئەو چتە لە لای من هەر وەکو ئاو خواردن وایە برا کاک. ئای خوا درت خۆش کا وەڵاهی درت خۆش کردم کورە گەر هەر کەتمە ناو بەحری خەمان بە قورعان. هەر تەحەمولت بێ درت گەورەی بە برا ئەوە هەر بە ئاو خواردنە لای من ئەوە چیە من ئەو ئیشە گەورانەی گەورە گەورەی هەمووی پێک بێنم ئەوە پێک دە بە قوربان بڕۆ کورە دلەکەی وەڵاهی مەمنونتم. ڕۆحی منی وەرە برام وەرە. ئەخە وەرە بزانم ئەتوو بەس پێم برێ دەوت لە چدا ئەو ددانەت شکایە ئێ خۆ بەتەمانی لۆشت بکەمە زێر. ماشەڵا ئەو بزنە چاکانە یەک کۆمەرمە بوو لەو فەترەی هەروا دەکا قلک دەکا. سەعید ماندی نەبی. خواحافت کا خۆ کاک سلێمان. کوی برا. وەڵاهی بەتەمای خوای. ئەوە چیە مەشغولی بزنی؟ کورە وەڵا کاک سلێمان ئەو بزنەکانم وا قڵقڵ لە دوو یەک دەمرن ئەوەش ددانی شکایە ئێرەشی ئەستوور بووە. ئەتوو واز لە بزنەکە بێنە ئەمنی ئیهمال مەکە برا. دەی فەرموو. هاتمە بۆ ئەو قەزیە عەیبە ئێمە خزمی یەکین و ئەو مشکلەی قەزیەی چ؟ عەبۆ دێنم با مشکلەکە پێک بێین و بۆ ئەکەی برام ئەتوو ئەختیار دێنە سپیە. هەمکانێ کاک سلێمان. بەرێ برام. ئەمن خاتری توم زۆر دەوێ. سپاس دەکەم ئەتوو برا گەورەی منی کاک سەعید. ئا ئەوجا ئەمن حەز ناکەم بەراستی ئەتوو بێنە ئەو مەوزوعەی. نا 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 وا وا نییە کاک سەعید ئێمە خزمی یەکین ئەمن دەڕۆم کاک عەبۆی دێنم دەست ئەبێ دەستیشی ماچ کا و پێک بێین و ژنەکەشی با بباتەوە عەیبە برام. هەوکانێ کاک سلێمان توڕە مەکە لە خەفەتی تو وەرگەڕێمەوە بزنەی. استغفر الله لەو وەردەگرتە بزنە برام لەو وەردەگرتە بزن. ئاخر نا ئەتو نیە لەگە دەمارم گەمەی دەکەی. استغفر الله. بە قورعان دەمارم زۆر بی دەیدەمە بەر فێلەقان. سەعید برام ئەتو لێی گەڕێ با ئەو حەیوانە بڕۆ ئەتو حەیوانەکە واز بێنە واز ئەتو ئەمن قسان لەگەل تو دەکەم تو لەگەل بزنی قسە دەکەی برام کو دەبێ. کورە کاکی من کاک سلێمان لا حول ولا هەمکانێ قوة پێی الا ناوێ برام نامەوێ ئەوە بێتە بەر چاوم نامەوێ سەروچاوی ببینم نامەوێ بێتە مارم ڕجای خوا لێ دەکەم خۆت تێکەری ئەو مەوزوعەی مەکە برام. سەعید برام ئەتوو برا گەورەی منی ئەبێ ئەو ئەو قسەی منە قبوڵ کەی دەڕۆم عەبۆی دێنم دەستت ماچ کا و کیژێ دەبەینەوە خواحافیز. یاڕەبی خوایە بزانە ئەمن چم لێ قەومایە دەبی هەموو ئیشەک هەر بەخۆم بکەم ئی باشە شنو ئەتو لۆ هار بووی ها لۆ ها مەغرور بووی لۆ ها خوا لێی تێکدای ئی باشە من چ عەیبم هەیە ها چ عەیبم هەیە بەس تەمەشای شان و شەپیلکم بە بەس تەمەشای بەژن و باران کە چ عەیبم هەیە کورە وەڵڵاهی عەبۆ هیچ عەیبت نییە ناوەللە چی دەری تو عەیبت بەخێر بێی بەخێر بێی کاک سلێمان ئەحوالت بەخێر بێی ڕوحی منی عەبۆ هەموو ئیشەکەم لۆت حەل کردیە. ڕاست. بەس سەری عەبۆ. کو ئەدی کاشنۆ. تخوا ئەوە زەلامە تو ئەوە ئەوە چیە تو نارتە مشکلە حەل کە ئەمن ئەی بۆ بە من نارێ بڕۆ مشکلەکە حەل بکەم. ئەمە کاکی خۆم ئەمن چوانم ئەمن چوانم ئەوە ئیشەکی پێ ناکرێ خۆی تێ دەکوتی کاکە ئەتوو دەرەقەت ئیشان نایەی لۆ خۆت تێ دەکوتی لۆ زەرەری لەو عالەمەی دەدەی نابی تێ بگەم. بەس سەری تو عەبۆ. ڕۆیشتمە لای مام سەعید. مام سەعیدم قەناعەت هێنا. شنۆمش قەنعەت هێنا گۆتم دێنمێوە بەس نەوتم با عەبۆ خۆی بێت لەگەل مام سەعید پێک بێ ئەنا وتیان بیبەوە. وەڵڵا هیچ بەسەری ئەو سلەیمانەی نیە ئەمن دام نابوو نیە فلس فلس لەوەی لەو زەلامەی وەرگرم ها ئەوەی تەنیشتت فلس فلس ئەوەی خۆی مات کردێ لە تەنیشتت بەس ئەوە تازە ئیشەکە هات با ئەو جارەش بە قوربانی تو بی موشکلە نیە ئەوجا کەی نێ بچین. ئەزانی کەی نێ؟ ئەخر دەترسێم بێمە وێندەرێ بکەنە موشکلە مام سەعید لۆ لایەکی ڕاکێشی و عەدەد بابە لۆ لایەکی ڕاکێشی و ئەوی تکە لۆ لایەکی ڕاش ئا. ڕاوەست عەبۆ ئەی ئەمن ئیشم چیە لە وێندەر نانی ئێوارا خۆین وەڕۆین. ئاخر ئەگەر چی لێ نەرەکردیانە مشکلە؟ تۆ هەقت نەبێ من کەلامت پێ دەم قسەت پێ دەم بە سەریع بۆ. یەعنی ئەوە بە مڕی دەچینە ژۆرێ؟ بە مڕی ئەوە باشە ئینجا حەزەکەی باوڕم نان نان ئەوجا ئەمن زۆر حەز دەکەم نانەکەی لەکنە من بخۆن زۆر زۆر حەز دەکەم. ئەزانی چت گۆ؟ ئەبۆ ئەتوو کابانت لە مارێ نییە. ئەمن دەزانم کابانم لە مالێ نییە ئەمنیش حەز دەکەم بلێ یەڵڵا تا بچنە کنن گۆ نانەکەی بخۆین لە وێندەرێ پاش مەغریبێ ڕاست بڕۆین وێندەرێ. یەڵڵا ناو خوا بێنە و با بڕۆین. با بڕۆین. یەڵڵا فەرموو با بڕۆین. وەڵڵاهی کابانیشت باشە لۆ فەرموو با بڕۆین. دا بڕۆ با بڕۆین دەی یاڵا دەی. بەخێر ئەتوو بە تەنی بەخێر هاتی بەخێر ئەوە ئەو میقرۆبانە چیە هینیاتی لەگە خۆت. سەید ئەو قسەیە چیە ئەوە ئەبۆی زاواتە ئەویش حەمزەی خەباتەیە من نەمزانی تو پیاوێکی وای سەید عەیبە. نا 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 جێ مام هەمزە لێم گەڕێ جێ. هەوکانە کاک سلێمان برێ. ئەمن خاتری توم زۆر دەوێ حەز ناکەم ئەتوو بچیە ناو ئەو مەوزوعەی بەڕاستی پێشم ناخۆشە هاتینە. سەعید قسەیەکت پێ ئەرێم یەک نەفەر زۆر یان 20 نەفەر؟ هەموو کەس دەزانی 20 نەفەر زۆرە. بە سەری سەعیدی ئەو ڕۆژە نیە لە هەولێر 20 سەیارە دەعمی کرد ماوەی پێنج دەقە هەموو شتەکەم حەل کرد و خەلاس مرور هات وتم کاش خۆم هەر هەر وتم بڕۆ دوا بابە ئیشت نیە تو من ئیشەکەم حەل کرد بە گیان سەعید ئیستا چێڕی تو. هاوکانێ ئیشی مە ئیشی سەیارە و مەیارە و دەعم و مەعمی نیە کاکە با ببڕێتەوە برای بابم با ببڕێتەوە ئەمن حەز ناکەم ئەتوو ئەو مەوزوعەی هینایتە گۆڕێ و بەگە ئەو مەوزوعەی کەتی. بە سەری تو سەعید. ئەمن قەبووڵ بکەی قەبووڵ نەکەی ئەتوو ساحب ماڵیت ئەمن ساحب ماڵم من کیشەی دەبەمەوە ئەوە پێت برێم. ئەتوو بەڕاست ئەرێ بە سەری سەعید. کورە ئەمن نایدەمەوە نا تەواو. بە سەری توو ئەیبەمەوە زیادیش ئەبۆ ها هەستا دەستی مامت ماچ کە هەستا. چاوم دەجا دەستی ماچ. هەستا دەستی ماچ چ ماچ کە کورە کورە تۆ بەڕاستەوە کورە پێشم ماچ کە نایدەمەوە پێی ناوێ ئەو جا کاک کاک سلێمان. ئەرێ کا سەعید ئەوە کوڕی تووە؟ ئەرێ وەڵا کوڕی منە دی کوڕی کێیە؟ ماشەڵڵا وەڵاهی کوڕێکی جوانە خوا سەلامەتی کا یاڕەبی. ماشاءاللە ماشاءاللە. ئەرێ وەڵا کوڕی منە. کوڕم بەخێر بێی. ماشاءاللە. ئەوجە وەکی گۆتم نایدەمەوە تەواو. شتی وا نیە سەعید. کورە کو شتی وا نیە ئەمە چیش چیشی خۆم نیە مار ماری خۆم نیە ئەوە ئەمن نەمداوە بزانم ئەتوو چ دەکەی. سەعید مەیرە ئیشەکە گەورەوە کەم ئەمن ساحەب مارم ئەتوو ساحەب مار نیت. یەعنی ئەمن هیچ. ئەتوو هیچ ئەمن ساحەب مارم. ئەوە تو بەڕاستە؟ بەرێ. وەڵا بابە ئەوە خۆشە ئەوجا هەر کەسەکی هەستەوە و وەڵا ئەمن ساحێب مارم سلێمان باش جێ بگرە. برێ. خودا دەزانێ خودا دەزانێ خیم بڕژێ نادەمەوە تەواو بڕایتەوە. چشتی وا نیە سەعید واز بێنە ئەیبەم بە زۆریش بێ ئەیبەم. کورە بە شەڕەفم ئەو زەلامە نیە دەرەجە یەکە نێرە کەرەکە وەکی خۆی نیە بە حەقی خۆی. کورە برادەری خۆمە ئەم دەزانم برادەری کو دەینم کوتک دەزانی قۆناغ لە چێیە. ئەرێ وەڵاهی دەبینی کوڕ و بابی کو لە زەواقنایە. ئەدی. کورە تەمەشاکە تەمەشا سەردار. بەرێ بابە. کوڕم. بەرێ. گوێ لە بابی خۆت ڕاگرە. بەرێ گوێم لێیە. ئەبە با پێت برێم. بەرێ. ئەوانە مەقسەدیان خراپە. ئەوە شەڕیان دەوێت. ئێمە شەڕمان دەوێ بابە. ئەوجە با پێت برێم. بەرێ. ئەوانە هاتینە خوشکت ببەنەوە. ئەمن نادەمەوە. ئەمنیش ڕازی نیمە. ئەتوو چ دەرێی؟ ئەمە قایل نیمە. ئەوان خەنجەریان پێمە دەلاسمان پێ بابە. ئا ئەوجە بە کوڕ خۆم برێم. بەرێ. گوێ لە بابی خۆت بگرە. گوێم لێیە. ئا ئاسانە چینێ ئەمن دەرێم ئەتوو دەرێم بڕۆ شەربەتیان لۆ بینە. باشە بە چاو. وەکی گۆتم شەربەتان لۆ بینە ئەتوو بفەکم لۆ لەو فانۆسێکە حەقت نەبی. هیچ غەمت نەبی بابە. باشە هیچ غەمت نەبی. هیچ غەمت نەبی. بابە چاوان. کاک سلێمان. بەرێ سەعید. گۆتت بە خۆشی بی هەر دەیبەمەوە بە ناخۆشی بی هەر دەیبەمەوە. ئەمن لەسەری قسەی خۆم مەسڵم هەر دەیبەمەوە هەر دەیبەمەوە. ئێ باشە. بەرێ. ئەوجا مادام وێ مەعنا وێ ئەمن هیچ. مەعنا وێ ئەمن هیچم لە دەست نمایە. ئەوجا کاک سلێمان گۆتی بەرێ. مادام هەر وێیە شەربەتەکیش بخۆن ئەوجا بیبەنەوە. باشە دەی. ئا سەردار کوڕم. بەرێ بابە. هەستە شەربەتەکیان لۆ بینە. وەی بە چاوان. لاڵە کوڕم شەربەتەکیان لۆ بینە. خوشم بە زۆر دەبەنەوە هەموو کوشتم هەواوچی دەڕاست هەمووان دی کەستان نیان. ئەوە شەوە یان ڕۆژە کورە خۆ کفر نەبووە من دوو قسەی خێرم کرد و خەم پێ کورە کەیفی خۆی تیا. والله وبالله ئەڵمانی. ئەوە چیە؟ ئەو شەلوارەی چیە؟ ئەرێ ئەو شەلوارەی چیە کاک؟ ئەوی چیە ئینگۆیە وا؟ بابا. بەس سەرخەکەم لە ژۆرێ گالۆم بینەوە تخوا. بابا. بابا. کورە وەلا من دەهەی چەند مەستە. بابا کورەیە. بابا. بابا بابا. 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 وەکی خەترتان لە من کرد بابە گیانە ماڵوێرانی بۆ خۆمایەوە. سعید ئێمە شلان کۆفتانی نایە ئەوەی بن بەڕێ لێتە سەر کاکە و بەیان مەشهەدی یەکەم ئەوە دەزانێت چی بکە سەرهینانە دەرەکەی ئەوەیە مەشهەدی مامۆستا محەممەد زۆر بە خۆی زانی کاک سلێمانیش تەقریبا هەموو مەشهەدەکان ئەوەوە دەکات کاک عەلیشەوە سغارەی پێکرد. عليك يا عبو وينك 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 جيك.